یەکێک لە خانمە دەست ڕەنگینەکان لە تەوەری سێمدا میوانمانە ئەویش خاتوو میدیا عومەرە دیزاینەر. خاتوو میدیا بەخێر بێی سپاس بۆ ئامادەبوون خۆشحاڵ بووین. بەخێر بێن خاتوو میدیا. زۆر سپاستان ئەکەم. ئەم کارە جوانانەم ڕۆ هێناوە بۆ پەیامی ڕۆژ حەزەکەم سەرەتا لە ئەزموونی بەڕێزتانەوە دەست پێ بکەم لە کەیەکەوە دەستتان کردووە بە دروستکردنی ئەم شتە جوانانە؟ بەڵێ ناوم میدیایە خاوەن page ی میدیا دیزاینم ماوەی دوو ساڵە ئەم کارە ئەکەم ئیشەکەم پێکهاتووە لە بەردە گرانبەهاکان و مرواری سروشتی تقریبا خولیایەکی مناڵیم بۆ ئێکسسواراتی خانمان بەس دوو ساڵە ینی بە خەڵکم ناسانۆ لە ڕێی page ەکەمەوە شتەکانم بە خەڵک ئاشنا کردووە. یانی بە دیاریکراوی چێکەی بەردەکان وەرەگری خۆت شکڵی نوێیان پێبەخشی بەکاریان ێنی لە ئێکسسواراتی ترا؟ بەڵێ هەنێ بەرد هەیە ئەتوانم بڵێین لێی بکەمەوە پارچە پارچە بۆ ئیکسسواراتی خانوان بەکاری بێنم هەنێکی شێر خۆی شێوازێکی زۆر جوانی هەیە بۆ جوانکاری ناوماڵ بەکارێت. کاتێک دەست کرد بەمە سەرەتا هەر بە شتی گرانبەها دەست پێ کرد یاخود لە شتی سادەوە دواتر دەست کرد بۆی کە ئەم جۆرە بەردانە بێنیت و ئیشیان لەسەر بکەیت؟ بەڵێ نەخێر من خۆم پێشتر خەیات بووم بەڵێ بەس ئەمە خولیایەکی مناڵیم بوو ئەم ئێکسسواراتە دوکانی خەیاتیم هەبوو ئینجا لە ڕێی گروپێکەوە گروپی خەیاڵی خانمان بەشداری ڤیستیڤاڵێکم کرد بە ئیشی خەیاتی بڵین عەبا و جلی نوێژ و شتمە دووری لێ عەرزم کرد بەس هەستمە کرد ئیشەکە زۆر یانی ئەوە نەبوو خەڵک تەڵەبی لەسەر بێت تو ئێستا شتێکە دووری بێ بە زەوقی ئەو کەسە بی دووری تو خۆت دەیدوو لاو کەسە بە دڵی نەبێ یا قیاسی ئەو نەبێت ئیتر لەوێ کەش ئیشەکانی ئەوانم بینی ئەوانیش هەنێ شتێک خۆمیان بینی خۆم دروستم کردبوو زۆر هانیان نام وتیان بۆ بەوە بەشداری ناکەی ئیتر لە ڕێی ئەو گروپەوە بوو سوپاسیانەکەم ئیتر دەستم کرد بەم کارە. ئێستا ئەو ملوانکەی کە لە ملی خۆشتایە زۆر زۆر جوانە کاتەوە ئیشی خۆتە و دڵیان بەوشەوە تەشجیعیان کردووی کە دەست بکەی بە کارەکەت. ئیشەکانی خۆمانیان بینی زیاتر بۆ خۆم و بۆ خوشک و خزم و کەسم کرد ئیتر وتیان ئەو ئیشە و زۆر زۆر تاکە و شتێکی دەگمەنە بۆ ئەوە ناکەیت. مرواریەکانە لە کوێ دەسەکەیە؟ لە ئەوروپاوە داوایەکەم. مرواری تەواوەتین یان ئەوانەی ئەسڵیە؟ ئەسڵیە. بەڵێ. خۆت دەتوانی تەشخیسی کەی کامەیان کۆپی کراوە یان کام کام مرواری ئەسڵیە؟ ئەزانم. هەر بە تەجروبە فێر بووی یان لەسەرت خوێندوەتەوە؟ لەسەری خوێندوەتەوە بەس بە هەر بە سێرکردنیش ئەزانیت دیارە یەکسەر خۆی شەوق و زەوقی. وەڵا میدیا خان گەر ئاماژەی بۆ شتە جوانانەکەی کە هێناوتە ئێستا لەم سەر مێزەکەیە هەندێکیان لەوانە. ئێستا مەی ملی ئەم بووکە مرواری و مەرجانە لە قورئانیشا ناوی هاتووە لوئلوء و مەرجان ئەوەی لە دوو بەحری جیاوازە دروست ئەبێت ئەمە لە مرواری و مەرجان دروستم کردووە ئەوانەی پێشە ئەو بەردانە لەو بەردانە هەنێکی هەیە جیازم هەیە کونیەکەم و زنجیرەکەی تێڵەکێشم هەنێکی شێوەنە سەختە کون ناکرێت بۆ تەلە ئیتاڕی بووەکەم بۆی بۆ خانمان بەکاری بێنن باشە دەستکاریکردنی ئەو بەردانە بە جیاز شێوەی تێک نایە یاخود هۆکاری تریشی بۆ بەکارهێنی یان تەواو هەر کێشەی نییە؟ نا من ناتوانم ئەو جیازەم نییە کە بڵێن پێیەڵەن هین کراوە چەرخ کراوە ئەو جیازەم نییە بڵێن وای ساف کراوە بەس خەڵکەکە زیاتر حەزی لە خامەکەیە بڵێن شێوازی بەردەکە خۆی بەو شێوەیە ها ئێستا ئەویان سترینە یەکەم نا دووەم سێم سترینە مێم سەر ئەمە تێستەوانە هەمی خامن واتە هەر بەردەکە لە سروشتا بەردێکی گرانبەهای دەگمەنە بە خامیەتە لای بەڕێزت. لە قوڵای زەویایە لە ئەشکەوتایە ئەو بەردانە. ڕاستە هەنێکیان ئەیانکەیتە ملوانکە. بەڵێ هەنێک یەکەمە ملوانکە ئیکەمە بوارە. ئەوانەی تریش هەر مروارین؟ بەڵێ ئەم سێتەش هەر مرواریە. بەڵێ. ئەو چەچەوانەیەش مرواریە. ئینجا ئێستا کارێکی تازەم ئەوانە ناوی جیاوازیان هەیە یاخود ئەوانیش هەر مەرجانن؟ نا ئەو سوورە مەرجانە کە بەم مرواریەوەیە. بەڵێ. مەرجان ئەوەش مەرجانە ئەها و شێوی دارە. ئەوەی مەرجان دووسێ نەوعی هەیە سپی هەیە پەمەیی سوور ئینجا مەرجان خەڵک وازانێ ڕۆکێکە لە ناو بەحرا بەس حەشەرەیەکە لە بەحرا سابتە لەو شوێنەیە ناجوڵێ بە مروری زەمەن ئەبێت بە بەرد مەرجان ئیتر مەرجانیش یعنی نزیکی مرواریەکە گران بەهایە قەدری نا خۆی ئەو مەرجانی ناو بەحرە ئەو پارچە پارچە لێیەکەمەوە بۆ ئێکسسوارات بەکارێنم. با من تێبگەم کامیان دارینە؟ ئەو داری پێشە نا سپیەکە بەڵێ سپیەکەیان ئەمەیان کەهرەبا ئەمە شیلەی دار سنەوبەرێکە ئێستا تقریبا بڵم ملیۆنان ساڵە و دار سنەوبەرە لەسەر زەویا نەماوە شیلەی دار سنەوبەرێکە بە مروری زەمان ئەبێت بە بەرد بۆتەوە بە بەرد بەڵێ ئینجا کە دەستی لێ بێی تۆزی بە دەستەوە بێ بۆنێکی لێ تقریبا وەکو باشە زانیاری لەسەر ئەو شتانە هەبوو کە دەست پێ کرد یان ئەوەتا زانیاری و زیاتر کۆ کردەوە کاتێ دەست زانیاری لەسەری نەبوو بەس ئەو بەردانەم بۆ ئیکسسواراتی ناوماڵ بەکارێنا خۆم ئیتر دوایی کە حەزم لێی بوو بۆ شتی خەڵک کە دامەنا لە پێشانگاکان حەزیان لێ بۆ ئیکسسوارات ئینجا هەنێک هەیە. ئیمانی پێ هەیە نازانم بۆ فڵان شت باشە بۆ فیسار شت باشە لایەنی ئەوە ئیکڕن بەس من ئەو بۆیانی بۆ نیەتە نایفرۆشم چەند جار شتەکە ئەزانم کە بۆچی بردویانە پێمەڵم پێیان ناڵم لەبەری من خۆم حەزم لێی نیە لەو شتە باشە بە گشتی ئەو مادانەی کە بەکاری هێنی چەند جۆرن یانی بۆ نمونە ئێستا باست لە مروارێکە کرد ئەوانەی تر ناوی جیاوازیان هەیە بەردەکان؟ بەڵێ زیاتر rose quartz و amethyst ئەوە زۆر خەڵک حەزی لێتی ئەم دوانەی ئەم سەر؟ amethyst ئەو مۆری پێشەوەیە نا ئەمەی دواویان citrine ە. citrine وایە citrine و زۆر جوانە لێرەوە شێوەی هیوادارم بینەرانیش بیبینن. ئەمە هەر بە خامی ئاوا بەردەکە بۆ تۆیە تۆ مەسەلەن بۆ نمونە جای وای هەر ئاوا ئیشی فرۆشی یان پارچەی لێ ئەکەیتەوە و وەڵا نوان ئەگەر کەوەی. زۆر گەورە بێت پارچەی لێ ئەکەمەوە بەس هەنێکیشی یەکسەر هەر کە دایانە بە page ەکە یەکسەر ئەڕوات فریاو ناکەوم لێی کەمەوە ئەمە هەنێکیش سعریان گلەییم بۆ یەڵە چۆنە؟ چۆن دڵێ لێ ئەکەیتەوە هەشە حەزی لە ئیکسسواراتەکەی بێ لایەنی هەردووکیان ڕازی کەیت. گرانن ئەم بەردانە با بزانین بەڵێ. بەینی خۆمان بێ بایی چەنە بەردە؟ ئێستا ئەوەی من هەم بووبێت ئیتر نازانم پێش ئەگەر گرانتر هەبێ ئەوەی لە من لای من هەبووبێ و بەردەست بووبێت ئۆپاڵە. ئۆپاڵ. ئۆپاڵ؟ بەڵێ، بڵێین پارچەیەکی بچووکی سەر مستیلەیەک بای سێ چوار وەرەقەیە. ئا یانی نگی بۆ وەکوو نگینێک بەکارێت بۆ بەڵێ ئەنگوستیلە و. پارچەیەکم هەبوو خام بوو پا نەکرابۆوە یانی گرانترین پارچە لای من هەبوو بێ ئۆپاڵ بووە. زۆر باشە ئەم ڕەنانەی کە تیایەتی هی ڕەنگەکە سروشتی خۆیەتی هیچ ڕەنگ و شتێکی تر بەکار ناهێنی لەگەڵیانە؟ نا نا هەر خۆی وایە ئێستا ئەوەی پێشەوە خۆمان کورد پێڵن ئاڵتونی درۆزن مادەیەکی ئاڵتونی کەمی تیایە ئەو گەورەی تەنیشت ئەو زەردە بەڵێ ئەوە هەر ناوەکەی پشکێنە ئاوایە ئەوە زان زۆر کاتەوە زان ڕەنگم کردووە بەس لێم کەوتۆتە خوارەوە لە بەرچیانە کە شکاوە ناوەکەی ئەمی ئاوا بووە. بەس ئەمە ئەشکرێ مەسەلەن ئەمانە ئێستا کۆمەڵێک تەکنۆلۆژیا پێشکەوتووە کۆمەڵێک کەرەستەی زۆر باش هەیە بۆ بڕین و شێوەدان بە بەردەکان بتوانن لە داهاتوو ئاوەتان هەبێ بۆ ئەو بەردە بتوانی نگین بچکۆلانە یان موری بچکۆلانی لێ دروستکەی بە هەر شکڵێک توانی بۆ دیزاینی تر بەکاری بێنی. لە بەرنامەمایە یعنی کە خوای گەورە دەسەڵاتم بات ئەوە بکەم زۆریشم حەز لێیەتی لەبەرەوەی ئێستا و جیازانە لێرە نیە بەس ئی کونکردنەکەیم هەیە بتوانم کونی کەم و بۆ ئەو زنجیرەی بۆ بەکار بێنم. میدیا خان لەسا کاری دەستی زۆرە و خانمان زۆر خۆیان ناوەتە ئەوە بەڕاستی ئەوەی کە تۆی جیا کردۆتەوە ئایا بەکارهێنانی ئەم بەردانەیە یان چۆن توانی تۆ جێ دەستی خۆ بکەیتەوە هەر لە فڕۆشتنی بەرهەمەکان و ساغکردنەوەی و لەوەی کە لە سۆشیال میدیایە تایبەتمەندیەک بی بە بەرهەمەکانت؟ بەڵێ من ئیشێکی تریش ئەکەم ئیشی ئەو کاتژمێرانە کە تەمەنیان زیاتر لە 45 بۆ 50 ساڵە ئەوەنە کۆنن قورمیشن بە پاتری کار ناکەن ئەگەر بزان قورمیش چییە ئەم تەنیشتی بە نا ئۆتۆماتیکیش نە ئەمەی نایانی پیلی وزەی ناوێت خۆی ئەسوڵێ ئەم تەنیشتی کە پێی مقاتەکەی بای ئەی تا تون ئەبێ کە تون بوو تقریبا بۆ 28 کاژمێر 38 کاژمێر کارەکە ینی لە کار ناکەوێت ئەوی زۆر باشە قورمیش ئەجا ئەو کۆنانەش زۆربەی زاخاوی ئاڵتونە مەتڵێکی ئاڵتونی پێوەیە ینی ڕەنگی ناڕوات ئیش لەسەرەوە ناکەم بە مرواری ئیتر زیاتر ئەفو بۆ ناسرام لەناو خەڵک کاتە بە ساعتەکە یەکەم جار ناسرای یەکەم جار بە ساعتەکە ناسرام لەبەرەوەی کە دروستم کرد بۆ خۆم دامنا زۆر زۆریان حەز ئێستا هەست کردووە کە جێ خۆ کردوتەوە لای مشتەریەکانە یان کەسانێکی تایبەت بیانەوێ شتەکانە بخوازن بەڵێ بە تەئکید ئێستا ینی خواخوایانە ڤیستیڤاڵە شتێک ئەبێت یەکسەر تەلەفونم بۆ کەن تخوا بەشداری بکە حەزەکەین لە نزیکەوە شتەکانە ببینین. کاتە زیاتر لە پێشەنگاکانە بەرهەمەکانت ساغ کەیتەوە لەگەڵ page ەکەت. بەڵێ page ەکەم بەس زیاتر لە پێشانگاکانەوە ناسرام زیاتر من کەواتە page ەکەشم ئەمە ئێستا. ئەتوانین بڵێین ئەو پێشانگایانەی بۆ بەرهەمی دەستی ڕەنگینی خانمان یان بە گشتی هاونیشتیمانیان کرێتەوە سوودی باشی هەیە بەڵێ گرنگی پێدانی سوودێکی زۆر جێگەی زۆر خۆیەتی. باشی هەیە من ناڵم لێوە سوپاسی گروپەکەشم ئەکەم لێوە لە ڕێی ئەو گروپەوە توانیم دەست بکەم بەم ئیشە و ئیشەکەم بناسێنم بە خەڵک. هیچ کەسێک لە خێزانەکەتا هاوکارتە ئەم کارە لەگەڵا بکا یان تەشجیعت ئەکەن کاتێک بەڵێ بە تەئکید. ئەم کارە ئەکەی؟ بە تەئکید ئەگەر پاڵپشتم نەکەن ناتوانم ئەم کارە بکەم بە تایبەتی ڤیستیڤاڵەکان چوم بۆ هەولێر چوم بۆ دهۆک چوم بۆ چەمچەماڵ و سەیسایق و دەربەنیخان زۆربەی شارەکان چوم هاوسەرم یەکەم پاڵپشتمە زۆربەی ئەم شتانەش هەر ئەو بۆم پەیاکە کە یانی حەزم لە شتێک بێت جاری وا بۆ هەر بە قسە کردووم یەکسەر بۆی هێناوم بۆی پەیا کردووم ئەو زۆر کاتە ڕۆڵێکی سەرەکی هەبوو بەڵێ زۆر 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 باش. ماڵی دایکم و خۆش بێ. خەسووشم دەستخۆشیان لێ یەکەم زۆر کات من سێ مناڵم هەیە کە ئەچم بۆ شوێنانە سێ شەو چوار شەو لەگەڵ هاوسەرمانایەم و ئەوان ئاگایان لە مناڵەکانمە زۆر زۆر سوپاسیان ئەکەم لێرەوە. دەستیان ساغ بێ. لێرە گوارەمان هەیە ملوانکەمان هەیە کاتژمێرمان هەیە ئەم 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 گوارەیە وانیە هۆنیا ئەمەی بەڵێ ئەمەش بەڵێ گوارەیە بەڵێ. بەڵێ ئەو بەردەکەی چ چ ئەو بەردێکە یاقوتە یاقوتی بەڵێ هەر. تەواوەتی یانی نەوەڵا ئەوە تەواوەتی نییە یاقوتیان بۆیە بەڵێ چونکە ئەو ئەوە یاقوتی ئەوە زیاتر لە ڤیستیڤاڵی هەنار ئیشەڵا بەشداریەکەم زیاتر حەزیان لە شتی سوور باوە ئیتر یاقوتی ئەسڵ زۆر زۆر گرانە ئیتر لەو بابەتە کردم بەس باش. فیروزە نابینم لای تۆ شتی وەڵای هەمە هینەوەی نەمهێناوە نەتهێنا خامیشم هەیە و چونکە ئەوە تۆزێ لە وڵات بەڵێ لە ڕۆژهەڵاتی ناوەڕاست تۆزێ بەڵێ زۆرترە و زۆر جوانیشە فەیروزیشم هەیە. بەس باشە یانی ئەمانە بمانەوێ نەمانەوێ ئەکید نرخەکەی جیاوازی هەیە بەڵێ. ئایا کەس هەبووە داوای لێ بکا کە بە شتێکی چۆن بڵێین ناتەبیعی نا سروشتی تر ینی ئەو شتانەی بۆ بکەی بۆ نموونە مرواریەکی ئەسڵ نەبێ هەر مرواریەکی بەڵێ سادە بێ. ئێستا چەند جار ئەو سەعاتانە تویانە بۆ خۆیانمان حەز لێیە بەس بە شتێکی عادی بۆ مامکە و هینی کە منیش حەز ناکەم ئیشەکەی خۆم ها وایە کاتژمێرەکە بێگومان شتێکی ئەنتیک و تێکەچێ. تایبەت و ئێستا ئەو جوانە کلاسیک کاتژمێرانە بەڵێ ئەو لەوەن؟ کاتژمێرانەمی کلاسیکن هەمووی کۆنن زیاتر تەمەنیان لە 50 ساڵە. تۆ لە باتی قایش وای لێکەی بەڵێ دەستەکەی ئەو بەسەکەیتەوە بە فکرەیشم مرواری. هاوسەرم هیوایەتی کاتژمێر و شتی کۆنە جار هەنێ جارێ هێنایەوە ئەم بینی ئەوەنە جوان و ئەوی ئافرەتان ئەمایەوە قایشی پێوە نییە شتی پێوە نییە کارەکات پێم حەیبە ئەو فکرەیم لەوە بۆ هاو ئیتر بە مرواری بۆ یەکەم بەکارێتەوە شتێکی هەم شێوەیەکی جوانم ماوەتێ و بەکارێتەوە جارێکی تریش. خاتوو میدیا ئەو مرواریانە کە با بڵێین بە شێوەیەکی تەواوەتین توانای بەرگەگرتنیان چەندێکە واتە کوالێتیان تا چەند باشە بەرگەی چەند مانەوە ئەگرن؟ خۆی ئەم مرواری من هەتا بەکاری بێنی ڕەنگی جوانترە بێت بەکار بێت دانانی شکانی چۆنە؟ هەنی وەکو ئەوانی تر نییە ڕەش بێت بەڵێ یان نا نا بۆ هیچی لێ ڕۆژمای نایەت ئینجا بەکارهێنان. ئەم مرواریانە زیاش ئەکەن بە مروری زەمەن زیا ئەکەن ئێستا گەر چاوێکە لەوە بێ ها بەڕاست؟ بەڵێ یانی زۆر چۆن زۆری زیا پێ ئەکەن ئەچێ گەورە ئەبێ حەجمەکەی؟ بەڵێ لێی جیا ئەبێتەوە بڵێین وردە وردە کوردی خۆمان پێ ئەڵێن بەچکە ئەکا بڵێین وردە وردە تۆز تۆزە لێی جیا بێتەوە و زیا ئەکات. ئەمە ڕەنگە کاریگەری شێ و کەشوهەوا وای لێ بکا بەڵێ لە خۆی بگرێت چونکە بەڵێ مرواریەکی ئەسڵیە. بەڵێ ئەسڵیە ڕۆڵە. بەڵگەمان هەیە ئەسڵیە تەواو. دەستان کەواتە بە چاوی خۆمان بینیوە. ئەی ئەو درەختە سپی کە لێیا هەیە زۆر جوانە ئەویان بە چی ئەوە دروست کراوە؟ ئەوە مەرجانە. مەرجانە. ئەوە ئەوە مەرجانە؟ مەرجانی بەحرە بەڵێ ئەوە خۆی هەر لە ناڵم حەشەرەیەکە لە ئاوا سابتە و حەشەرێ ناجوڵێ ئیتر بە مروری زەمەن لە ئاوەکە بێ بە زینەوەرێکە بەرد دوای بەڵێ ئەبێتە بەرد جوانە. یەعنی هەر کە هێننە دەرەوە هیچ شتێکی پێویست نییە هەر نا ئاوا ئەوەستێت؟ ناڵم کە ئەبێ بە بەرد ئینجا ئەو کاتی هێننە دەرەوە. ئەمە ئەکرێ ڕەنگە پارچەی بچکۆلانەی لێ بکەیتەوە گەر دڵێ بێ بۆ نمونە بۆ بەڵێ گوارەیەک هەر بۆ. ئەوەش ها ئەو شێوەی دارانە بە بچووکی ئەیبڕمەوە بەو تەلە ئیتاڕی بۆ کەم زۆر جوانە حەزیان لێیە نا بۆ وەکوو من ملوانکەیەک بەڵێ. جوانە ڕاستە. ئەو سپیەی تەنیشت دەستەکەش هەر مەرجانە ها ئاوا. ها مەرجانێکی بەڵێ شێوە شێوەیەکی ترە بەڵێ. ئەو باش. جێمۆمە هەر ئەو بەردە مۆمەیە کردوومە بە جێمۆم بەردی ئەمەتێستە. باشە ئەو جۆرە بەردانی کە لێرە دادناوە بەڵێ. زیاتر وەکو چی بەکاریان یانی ئەوە ناکە کردوتە بە ئێکسسوارات ئەمانەی تر تەنها وەکو دیزاین لە ناو ماڵە بۆ جوانی دائەنرێت؟ بەڵێ ناڵم بۆ زینەی ناوماڵ بەکاریێنن خەڵک زۆری حەز لێ بەتایبەتی بۆ سەر console و ڤاترین و ئەو شتانە هەنێکیش هەیە ناڵم بۆ شتی مەبەستی ترەی بات نازانم لایەنی پزیشکی شتێکیشم خوێندەوە لە سەرێڵە بۆ تاقە وزە زۆر باشە لە ماڵە ئەو شتانەی نەرێنین ڕای ئەکێشێ وا ئەڵێن. خۆی لە جیهانی کۆن کۆمەڵێک باوەڕ هەبوون لە کتێبەکانا یانی لە مەسدەڕی مێژوویا هەیە بۆ نموونە کۆمەڵێک لە بەردەکان سەر بە ڕسق بوون کۆمەڵێکیان لە بەڵا موسیبەت خەڵکی پاراستوو کۆمەڵێک هەتا ڕەنگەکانیشیان بەڵام ئەمە بابەتی ئێمە نییە بەڵام ڕاستە ئەوە هەیە ئەو بابەتانە هەیە. جۆرێکی تر کە بەکارهێنرێ پێڵەن گوێچکە ماسی سروشتیەکان کە لە قەراغ بەحرەکانە هەیە هیچ ئەو بەکارهێناوە ئەویش بەو پێی کە شتێکی سروشتیە و بەڵێ لە ئەوڵ شێوەیەکی جوانی هەیە. بەڵێ لە ئەوڵ بەکارم هێناوە بەس ئێستا ماشەڵا ئەونە تەڵەب لەسەر سەعات و مرواریەکە هەیە لەگەڵ بەردەکەیا فرێ ئەوە ناکەوم. کەواتە زیاتر لەسەر خواستی مشتەریەکانیش کار بەڵێ لەسەر ئەکەیت. خواست زیاتر کارەکانم ئەکەم ئێستا و کاتژمێرانە دایانێم هەمی وێنەیم گرتووە تەلەفۆن نامە بۆ نێرن یەک یەک وێنەکانیان بۆ نێرم کامەی بەدڵ بوو بەو شێوەی یان مرواریش جۆری هەیە وردی هەیە تا گەورە هەتا گەورەتر بێ گرانترە ئیتر ڕەسمی وێنەی مرواریەکانیشی بۆ نێرم ئیتر خۆی دانەیەکی پێ جوان بێت. زیاتر خواست لە چ ڕەنگێک لەسەر چ ڕەنگێک یان چی بابەتێکە زیاتر؟ زیاتر ئێستا ناڵم ئەم ماوەیە زیاتر کاتژمێرەکە زۆر زۆریان حەز لێ و داواکاری لەسەرە بە مرواریەکە مرواری ئەنواعی هەیە ئەو مستیلەشم هێنا و بیرم چوو داینەم بڵێن هەموو مرواریەکانم ڕەنگەکانم کردەوە مستیلە زیاتر لەسەر سپیەکە داواکاری زیاترە ڕەنگی سپی بەڵێ ئەو شیریە تۆزێ لەسەر شیریە میدیا خان ئەم بەردانەی زیاتر باس کرد بەرزی نێو دەریاکان و کۆمەڵێک کان ڕەنگە لە دەرەوەی سنوورەکانی کوردستان و هەرێمی کوردستان هەبن بە گشتی هیچ ڕێک نەکەوتووە بەردی نیشتیمانی خۆمان لە سەرچاوەکان یان لە شوێنێک هەبووبێت یان هیچ شوێنێکمان هەیە لە کوردستان بەردێکی تا ڕادەیەک جوانی هەبێت بە کۆمەڵێک گۆڕانکاری بتوانی تۆ بیکەیتە ملوانکەیەک یان ئەنگوستیلەیەک؟ بڕواکەی من زۆر ئەشگەڕێم ها بۆ سەیران و ئەشکەوت و شتانە تا ئێستا شتی وام نەبینیوە بەس کە زۆر کات ئاوا بەشداری پێشانگا و شتم کردووە بە تایبەتی ئەوانەی دەرەوەی شار وتیان ئەمانە چین کە سعرەکەیم پێ وتوتی بۆچی چی دەخۆ لەو شاخی خۆمان پڕە وتمە دەوەڵی بێنە من ئەمەوێت ئیتر زیاتر ئاویەکە لێرە هەیە وەک باسیەکەن ڕەنگێکی ئاوی وەکو ئەوەی پێشەوە ها تەنیشت ئەو سترینە قاوەیەکە تقریبا ئەو ئاویانە لێرە هەیە ئەم ئەلوانانە لێرە نییە لە وڵاتی خۆمانە نییە. ڕاستە خۆی من من هەنێک بەردم با بڵێن لە شوێنێک لە گەشتێک بووین بەس زۆر بچووکن یعنی بە حەجمی ئەم هینانە لە کانیەکان ئەوەی کە لە ئاوەکان ڕڵێن بە بچووک ڕەنگە ئەوەندە بچووک بن مەجالی ئەوە نەبێ شکڵیان بیتێ بەڵام بە تاکید ڕەنگە ئەم کانە بەردانەمان نەبێ ڕەنگە هەش بێ بەڕاستی ئیشتیان بەڵێ ڕەنگە هەش بێت لەوانەشە ناڵم زۆر کەس جێتی هەیە بینیومە بەس من تا ئێستا خۆم یعنی لێرە نەمکڕیوە و لە یەکێکی ئێرە بیکڕم بڵێی ئێرە بووە. باشە لە داهاتوودا ئەتەوێت چۆن پەرە بە بوارەکەت بێیت؟ حەزەکەی چ نوێگەرییەک بکەی لە کارەکەتا؟ چۆن خۆت بناسێنی بە کەسانی تر؟ وەڵا زۆر حەزەکەم بیکەمە بڕاندێک تایبەت بە خۆم ئیشەڵا خوای گەورە دەسەڵات بات ئینجا وەکوم کاکەی فەرمی حەزم لە جیهازێکە کە بتوانم ئەو بەردەیە بۆ شێوەی خۆم ئەمەوێت لێی بکەمەوە یعنی دایتاشم ئیتر ئیشەڵا خوای گەورە یارمەتیم بات بیکەمە بڕاندێ. ئەو خانمانەی کە ڕەنگە تا ئێستا ترسێکیان هەبێ بەهرەیەکیشان هەبێ لە ماڵەکانی خۆیانە بەڵام نەتوانن بێن یان ترسێکیان هەبێ بڵێ ئێمە شتەکانمان ساغ نابێتەوە یان ئیشی دەستی زۆرە کۆمەڵێک لەم بەهانانە بهێننەوە تۆ چیت هەیە بۆیان چۆن بتوان کارێکی خۆیان دەست پێ بکەن پشت بە خۆیان بەستن و بەهرەکانیان دەرخەن؟ بەڵێ وەڵا من داوایان لێکەم نەترسن ئەو خولیایی هەیانە ئەو شتەی کە لە مێشکیانایان دەستی پێ بکەن ئەوەڵەکەی ناخۆشە ئەوەڵەکەی زەرەرەکەی بڕواکەی جاری ما منە زەرەری وام کردووە دایما هاوسەرم دڵخۆشیان وتویتی بۆ خۆشی لە ڕووی خۆت مادیەوە دەیکەی مەبەستە؟ بەڵێ بڵێن کە کڕیومە یەکەم جارە کەس ناوناسێت تۆ شتەکە ئەکڕیت دای ئەنێیت لەوانەیە هەنێک کەس ئەوی بە دڵ نەبێت یەکەم جار زۆر زۆر قورسە هەتا کاتە هەموو کەویتە کەسێ سەر سکە قۆناغێکی سەختی بەڵێ تێپەڕێنێ. قۆناغێکی سەختی لەوانەیە باری مادی زەرەر کەیت بەس ئیشاڵا دوای ئەوە ئەوەی ئەتەوێت ئەگەیت بە مەبەست ئەگەر ئەو شتێک کە ئەتەوێت بە دڵ لە ڕێوە چاوەڕێی قازانج مەبن نەوەڵا نەوەڵا بێ زۆر ئەبێ ئیشی ئەبێ تیا هەوڵ بکەی و ئەبێ ماندووبوونی تەحەمولی لەگەڵا هەبێ بێ. بەڵێ زۆر زۆر باش. دەستەکانت خۆش بێ سەرت خاتوو خۆش میدیا بێ. بە هیوای بەردەوامی لەش ساغ بێ دەرفەتمان نەماوە گەر پەیامێکت هەبێ یاخود بۆ بۆ خۆت بۆ هاونیشتیمانیان بۆ ئێمە. زۆر سوپاستان ئەکەم هیچم نەما وەڵا دەست خۆشی بۆ هەموو لایەک. دەستی خۆشت خۆش بێت زۆر یاخوا سوپاس. بەخێر بێیت. ئێمە زۆر سڵام. خۆشحاڵ بووین هیوای سەرکەوتنی زیاتر بۆ خوازین هیوادارین کە خانمان بتوانن ئاوها کاری خۆیان هەبێت و پەرە بە تواناکانیان بەن.